وەڵاهی برای بەڕێز نەک هەر ئەو ساڵ نەک هەر ئەو دوو مانگ سێ مانگ یان دوو ساڵ سێ ساڵ ئەوە چەند ساڵە ژیانی مە ژیانە بووە جار هەبووە بە جلکی ئیشی نییە جلکی ئیشین لەبەر نەکردووە نەخەوتوین یا بەڵێن بە جلکی پاک خۆیان بە جلکی هوای خراپ نووسوین نەگە تارە بێ پێڵاوشتن هەر دەپێ بووە ڕاکەین لە شوێنێکی بڕۆین لە سێ تارەی تورکیای ڕاستیت پێ بڵێم تارێ تورکا تورک فەرقێ نە بە حەیوانی دەکا، نە بە بەشەری دەکا، نە بە بەرازی دەکا، نە بە دڕودەحبای دەکا، هەرچی لێ لێی دەدا خۆ و بخزا، کی وەبەر دەکەوی و خانی کێ دەسوتێ، کی دەکوژرێ و کی دەگرێ و تورک گوێ ناداتە ئەو کەسەی، نازانی ئەتوو پەکەی، ئەتوو پێشمەرگەی، ئەتوو چی، فەرقێ ناکا، ژن و ماڵ و منداڵیش بە خۆ دەزێ، وەڵاهی خێزانم ئەو هێوارەی گەر لێی دا، قەناعەتت هەبێ قەناعەت، خوای نەکوشتین دەنا ئەمە دەبوو لێرە هەموو کوژراباینێ بە ساسمان لە کنە مەینەدا، ئەو ساسمەی هات لۆمە، شتی وام قەت قەت نەدیەو لە ژانی خۆ تۆپبارانێ ئێرانی ما دیوە ڕاقێ ما دیوە ئی نێوە خۆ ما دیوە هەمووش ما دیوە ترسی ئەو شەو پێر هێوارێم دی بە خۆ هەندە ناترسێم من بەڵا خێزانم ئەگە خوای کرد ڕۆیشتەوە دەنا قەناعەتت هەبێ ممکینە تەواو بورا باوە خەلاسە لە دەستی دەدا خۆ لە ترسێ ئەو تۆپبارانێ گەورە. ئینجا فەرقی یەک کەس کەس ناکا پەکە بی پێشمەرگە بی تەشبیهات نەبی مەدەنی بی خێزان بی لە هەموو شتێکی فەرقی بە کەس کەس نەکردوە تا ئێستا تەیارەی تورکیا ژیانن نیە بە کوردیت پێ بڵێم بەڵا جا ئەوە نازانم حیزبانیش هیچ هەڵوێستەکیان نیە ڕاستیت پێ بڵێم. پێت وایە ئەو بێ هەڵوێستیە بۆ چیە مام عاجل؟ وەڵاهی قوربان ئەو بێ هەڵوێستیە دوو بەراکیە ڕاستیت پێ بڵێم پارتی و یەکێتی بەینیان قەتی خۆش نیە. تورکیا پارتی تورکیا هیناوە بە کوردیت پێ بڵێم خاکی ئێو لای هێما داگیر کردوە لای بادینان تورکیا ئەوە هاتوتە سیدەکان. بەڕێزی خۆم ئەگە کورد ئەمە هەموو چوار پارچە ناڵێ چوار پارچەیە ئەگە هەموو ئێک باینە سوێندن بەسەر یەک خواربا بە خودای ئەمەریکاشت پێ ناوێری بەڵا ئەمە یەکگرتوو نینە ئەتوو یەکێتی و ئەو پارتیە و ئەو شۆشالستە و ئەوی دیکەیە یەک ناگرن و لەسەر بەڕۆ زۆری لە بە زۆری لەسەر پووڵ و پارەیە بە کوردیت پێ بڵێم ئەرێ وەڵا بەرتەوازەیە دەنا کوردە گەیکدی بگری کورە چوار پارچەی کوردستان دەزانی چەند زۆرە هەی بەخڵامت بم ناوەڵا مەسەلەکە مەسەلەکە بین نێو خۆنە نێو خۆ لە نێو خۆ ماڵی ناو خۆن تەواو نییە دوژمنیش ئەوە ئەو تورکیای دێنی ئەو ئێرانێ دێنی و ئەو یەکی دیکە دێنی و مەسەلەکە ئەمەی نیە بە کوردیت پێ بڵێم کورد هەر چوار پارچە ئەوە ماڵوێران و قوڕوەسەر بووین یەکدی ناگرین و ئەمەش ئەگەر دێنی لە ژیانی مەش لە مەترسیدا 24 ساعەت ئەوەیە برای بەڕێز. کوڕە قابیلێ لەلام دروست نەبوو. ئەرێ وەڵا کاکە ڕحالەجێکی قایم لا دەنا دەهاتە دەرێ بە قوربانت بم. ساچمەن لۆ دەهاتن، خۆن بە بن ئەوێ دارێوە نابوو، پەنێکی لێ نەبوو، دنیا هەموو هەڵدەلەرزی. ئەوە شوانن لەو لەیا بوو، ساچمە و شتیان وێ کەوت بوو، زەرەری گیانی نەبوو. بەڵام ئەو ڕەز و باغەی هەموو سووتاند، ئەو ڕەزەی هەما سووتاندوونە و گوێز و شتەی هەما ڕازووراندووە و ئەو شتەی هەما خەرا کردوە. حەز کەس لەسە کوردی وە جواب نەیە دەنا کەس لە کوردی ئیعنی لە پەژالەتر دانیە. هەموو ساڵێک و هەموو کات و هەموو سەعاتەکی ئەو بەزمەیە لەسەر هەموو وەکی دەست دە دەستێکیان نابێ وەک برای داکەک و بابەکان بانە و ئەگە کەسی چلۆ کردبان ئەویش دەوڵەت بان دەوڵەتەکی ئی بەهێز ئەگە ڕێیان گرت پێیان ما هەیە بەڵام پێیان ڕێیان ڕانیاگرن. ئەوە ساڵێک نیە و دوو ساڵ نیە و چەند ساڵە هەر وەیە و ڕەنگبێ زۆر کەسی دیکەش وەکی من ئەوها قسەی کردبن ئەوها لێ قەڵمابێ و گوزەرابێ و بریندار بووبێ و وەنیە ئەوە ئەمە تەقریبەی دوو مانگە ئەلێرەینێ ئەوە لەسە سەری مێ قەت خۆشین نەدیوە ها دەرێن ئێستا ئێستانا ئێستا ڕەمبەی لێ دێنی و ئێستا لێی دێداتەوە و دایمەن ئەدەهوانیە ژیانیش ئی هویە چ بکەین چ ژیانی دیکەین دەنا وەڵی ئەگەر چ ژیانی دیکە هەبێ ئێرەن بەجێ دێشت و جا بەڵام چینە کوێ هەمووی هەر وانیە؟ بژێوی ژیانی و لەسەر مەڕ و ماڵاتە ئارێ وەڵا جا ئەو مەجبورین ئەلیر چەندەر نین.